بە ناوی خۆی گەورەم هێرەبان لەم ڤیدیۆ باسی لیست دەکەم لە زمانی سیشارە پلەوانەی ئۆپی. لەم ڤیدیۆ باسی ئەوە دەکەم کە پرۆگرامێک دروست بکەین کە داوا لە یوزە بکات ژمارە داخل بکە سەرەتا بە شێوەیەکی سادە دروست دەکەم. بەڵام دواتر هەندێک گۆڕانکاری تیادا دەکەین بۆ ئەوەی کە بەرنامەکەمان تۆزێک جوانتر بێت. لێرە سەرەتا پێویستمان بە لیستێک دروست دەکەین. لێرە لیستەکەمان ئینتیجەرە چونکە ژمارە ناوی لیستەکەمان ناو لێدەنەی نمبەر دواتر نام نمبەر دواتر نیو لیست ئینتیجەر. لێرە پێویستمان بە فۆرێک دەبێت فۆر. لێرە دەمانەوێت بۆ نمونە شە ژمارە داخل بکات. لێرە پێویستمان دە کۆنسۆل ڕەدلاینێک دەبێت بۆ ئەوەی کە لە بەرنامەکە بزانی کە داوای چمان لێ دەکات. دەنووسین کۆنسۆل ڕەدلاین لێرە لە ناو ئەو دوو کۆدێشنە دەنووسین ئینتەر دە نمبەر ئینتەر بە نمبەر. لێرە پێویستمان بە وارێ بلێک دەبێت ئینتیجەر ئەی یەکسانە بە دەبێت کۆنڤێرت بکەینە سەر ئینتیجەر کۆنڤێرت تۆ ئینتیجەر سی و دوو ئەوە حەزمی ئینتیجەرەکەیە سی و دوو شازدە شێ چوارمان هەیە. لێرە پێویستمان بە کۆنسۆل دۆت پرید لاینە دۆت پرید لاین. دواتر ناوی لیستەکەمان نمبەر دۆت عەدەد بە شێوازە بە بەرنامەکە ڕەنگەکە بزانە چمان پێ پیشان دەدات. تێتە نمبەر یەک شە ژمارێک سەر بەرنامەکە لەسەری دەڕوات. لێرە دەمانەوێت ئەو شە ژمارە کۆ بکاتەوە. پێویستمان بە ڤارێ بلێک دەبێت بە ناوی سام واتە بە دڵی خۆت هەر ناوێکی لێدەنەی مهم ئەوە پێی بناسیەوە. لێرە ئینتیجەر ناو دەلێن سام واتە کۆکردنەوە یەکسانە بە سەفەر شێواز. لێرە پێویستمان بە فۆرێک تر دەبێت بۆ ئەوەی کۆی کاتەوە فۆر. لێرە نانووسین ژمارە شەشەکەی سەرەوە بەڵکو دەنووسین ناوی لیستەکە دەنووسین دۆت کاونت واتە ژمارنەک. لە ناو ئەو فۆرە دەنووسین سا سەم میکۆن سەمی نوێ یەکسانە بە سەمی کۆن کۆ لیستەکەمان لە ئای. لێرە بۆ ئەوەی کە سەمەکەم وەک پیشان بدات پێویستمان بە کۆنسۆل ڕیدلاینە ئەو شێوازە. یەک لە کاتە ٢٣ لێرە دەمانەوێت مەعادلەکەمان بۆ بدۆزێتەوە. لێرە دەبێت ڤارێ بلێک تر ناو بلێن دەبڵ هەموو کاتکە مەعادل بە دەبلە ئار یەکسانە بە دەبێت دەبل بنووسی لێرە
بۆەوەی هیچ دەتاک مەڵێ نەخوات سام دابەشی کۆی نمبەرەکە کەون باشێ واس لێرە پێویستمان بەوێ شتێکی ترەیە بۆ ئەوەی کە پێمان پیشان بدات ئەویش کۆچن ڕادلاینە ئەم ئارە جێگ نییە مەدلی خۆت ناوە لە بنێ بنووسە ئەڤەرج معدل ئەوە بکەین ئەڤەرج ئەڤەرج باس دەبێت لێرەش بکەین ئەڤەرج لێرە پێویستمان بە دەبل کۆتیشن نییە چونکە واریبلە ئەگەر دەبل کۆتیشن بنووسین دەبدەستترین واتە تەنە ئەڤەرجەکە تێکستەکەی ڕەن دەکات لێرە ئینتەر دەنامبەر حەفدە سەمەکە حەفدەیە معادلەکەی دوو پۆینت هەشت لێرە بۆ تۆزێک دەستکاری بەرنامەکە بکەین ئینتەر دەنامبەر بە لێرە دەبێت کۆتیشنی بکەین ئەوەی بسڕینەوە پلاس ئای کە لەسەرەوە دواتر کۆتێنشن بابینن چی گۆڕا ئێرە باوکەینە پلاس وان یاخۆت سەرەتە باڕانی کەمزانن چمان پێ پیشان دەدات نەمبەر زێرۆ نەمبەر وان بەڵام هێشتا هەر جوان نییە بە پرۆگرامەکە بە لێرە سپەیسێک بدەین دواتر ئەو بکەینە ناو کەوانەیەک هاو ئایە پلاس وانی بکەین زانم چمان پێ پیشان دەدات ئیتە دە نەمبەر وان دوو نەمبەر دوو نەمبەر سێ دیارە خانەی ماوە بەتالی پڕ کردە ماڕێنی بکەین نەمبەر وان نەمبەر تو نەمبەر سری فۆر ئای هەمان شتی پێش لێرە دەمانەوێت یوزەر داوا دەوێت بکات کە چەند ژمارە داخل بکات دواتر ئەو کات ئەو ژمارەمان بۆ ڕام بکات کە دەمانەوێت لێرە پێویستمان بە شتێکە کە پێی بلێ ژمارە داخل بکات بۆ نمونە دەنووسین چەند ژمارە دەوێت هەبەر کوردی بانوێستی چەند ژمارە دەوێت لێرە پێویستمان بە شتێکی ترە ئینتیجەر سی یەکسانە بە کۆنسۆل کۆنڤێرت کۆنڤێرت دۆت تۆ ئینتیجەر تۆ ئینتیجەر سی دوو کۆنسۆل دۆت ڕیدلاین بەو شێوازە لێرە ئەمە سیمان بدە بایلەبەر لێرە لە جیاتی شەشەکە دەنووسین سی سی وایستە ڕێنی کە بزانم چۆن پێشان دەدات چەند ژمارەت دەوێت بۆ نمونە سێ ژمارەمان دەوێت ئینتەر دە نەمبەر وان چوار نەمبەر دوو نەمبەر سێ یەکسەر پێمان پیشان دەدات باوەش تۆزێ دەستکاری بکەین چەند ژمارە دەوێت یەک یەکسەر سەمەکەمان پێی پیشان دەدات و
معدلك هاشي عوز فيديو كتا يرابو ما هي بس تود بني